هنرمندێکی دەنگخۆش حەزم بە گۆرانیەکانی هەیە. چاوانی باشی؟ چاکە هەلدان؟ چاوانی؟ خێراتی؟ سوپاس، زۆر ممنون. با دنیا وە باشە ئەچکو. بەس گوتم بخێراتی. ئێستا زۆر بەخێر بێ. گەلەک سوپاس، گەلەک ساوابن سوپاس. هەلدان؟ بەڵێ. تەمەن کاتێک ماشەڵا کە بەژن و باڵات دەبینم. یەکسەر ئەومان بیت دائما لە شاجوان دەڵێن دەبێت باڵای بەرز بێ، وە نیە؟ یعنی ئەگەر بان دەبێت بۆ شاپۆس تەسەوور دەکەم مواصفاتێکت بردووە، یعنی ی خۆتا مواصفاتێکت زەوت کردووە، وە نیە هەلدان؟ منافسی نیە. کاک هەلدان، ئەمڕۆ وەکو گەنجێک هەستی خۆتمان پێ بڵێ، یعنی کە دەبینی هونەرمەندمان زۆرە، وانە ماشەڵا لە خوا بە زیادی هونەرمەندی کورد. بەڵام کاتێک کە دەبینی تۆ هەڵبژێردراوی بۆ ئەوەی کە لێرە گۆرانی بڵێ، هەستی خۆتمان بۆ دەرببڕی. ڕاستیە سەبرکە گەلە کەی خۆشم کۆل لە وێ مەراسیمی ئامادە بووین، کەیفا من گەلەک هاتگە و پشێوەکە گەلەک جان و هیویت کەم باش پرۆڤە بچیت و گەلەک کەیفا منە. باشە، هەڵدەنگەن پەیامی تۆ بۆ ئەو کاندیدانەی کە ئەمڕۆ لێرە یەکێکیان دەبێتە میسی کوردستان و تاجی شاجوانی کوردستان لە ساوانی نازناو. بەڵێ بەڵێ. پەیامی تۆ بۆ ئەوان چی دەبێت؟ هیویت کەم کاری خۆت دروست ڕاوەبن، چونکە ئەوەت بیتە شاجوان نینەرە، یعنی نینەرە شاجوانە. دەبێت کاری خۆت دروست ڕاوبیت و پەیامەمە کوردا بگەینیت و هەمی تشتا دروست بگەینیت. ئینشاءاللە هەروا دەبێت. هەلدان، تۆزێک پرسیار دەکەین، بەڵام بە حێرات جتی ئەمەگە. تەواو؟ ڕازی؟ ڕازیمە. هەمان پرسیارمان کردە لە ئۆژی. دەی. بەر لە تۆ؟ طبعاً لە تۆڕە کۆمەڵایەتەکان ئەو ماوەیە، وهەروا لە شاشەی تیڤیەکان قسە و باسی شاجوان ئەو ماوەی، وە نیە؟ ماوەی چەند ڕۆژێکە بە پەرۆشین کە یەکێکیان بێتە خاوەنی نازناو. بەڵاستە، دیارە هەموویان شایستن، چونکە گە شایستە نەبن هەموویان لێرە ئەمڕۆ بەشدار نابن، بەڵام خۆی یاسای پرۆگرامەکە بەو بەڵام دەبێت ئەوە بڵێن شانازیە کە ئێمە ئێستا دەبینین خۆمان شاجوانی کوردستان هەڵدەبژێرین. ڕۆژانێک ئێمە لە شاشەکانەوە سەیری وڵاتانمان دەکرد کە ئەو مەراسیمایان دەکرد، وەنی ئەو ڕێوەرەسمانە بەڕێوە دەچوو، بەڵام ئەمڕۆ بە خۆشحالی و لە پایتەختی کوردستان ئەو مەراسیمە بەڕێوە دەچێت. هیوادارین هەمومان پشتگیریان بکەین هەر چۆنێک بێ نەتیجەکە. هەمان پرسیار بۆ تۆ، یعنی لە ئۆژین لە ئۆژین هەمان پرسیارمان کرد، کام لەو کاندیدانە سەرنجی تۆ ڕاکێشاوە؟ ئەزانی هەم لە ڕووی ڕوخسار و لە ڕووی پەیڕۆ و پرۆگرام و پرۆژەکانیەوە سەرنجی تۆ ڕاکێشاوە. خۆ هەمیش هاجوانم چکوی تۆتنی هەڵبژاردن بەس دەزانین، ئەو وڵامەکەش دەزانین، هەموو شاجوانە حەتمەن. باشە، بەڵام شاجوانەکەی هەلدان چیە؟ یەکێک لەو چواردە خانمە ئەوەی هەلدان پیشە جوانە کامیان لە نازانم، یعنی بۆچی یەکێک هەڵبژێرم و هەمیە دی عاجز مەسەلەن بۆ کێو گۆرانی دەڵێ یارێ ئۆی هەوالێ سترکان شەوێن تاری هەمەمونە دەی ئەلەساس نایە ناسی هەلدان بە حیسابی ئەوە نایە ناسی نا بە سەیری بکەم برۆم یەک هەڵبژێر یەک هەڵبژێر یعنی دەبیتە مۆڵ سەر یعنی پێشتر هەڵ نەبژاردووە دەی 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 درستە دوسێ گێگە هەڵبژێرم دوسێ گێگە یەک دانەمان پێ بڵێ یەک یان دوو سێ چەند نا تۆ یەک دانەمان پێ بڵێ ئێستا باش یەک دان ئەگەر من یەک هەڵبژێردوو بوو شاو جوان یعنی هەدیەکە دەدانەم شتێکی یعنی هیچ کێشەنی نا وەکو مەسەلەن سەرنج ڕاکێشە بۆ زمانی شتێک نییە هەموویان جوانن هەر کەسێک لێ ئێمە ئێستا لایەنگیری کەسێک دەکا بەڕاستی وانە هەر کەسێک لێ ئێمە حەتمەن هەموو شەڵی خۆشمان بێ هەڵدان ڕەیانی هەڵبژارت یعنی دەبێت ئەسێکی پەل بژێر مشمی ڤانۆ بنە چ کامیان هەڵبژارت کامیان هەڵبژارت نایڵێی با وتی ڕەیان گوت ڕەیان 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 یعنی لێرەوە سێکیان پێشتر بینیوتە کە کارەکانی یان ئەو شتانی ئەو دەنگوانی کە لەسەری هەیە یان وەکو سیڤی ئێستا بەس فەیس من باشە تەمام یەک کۆپلی بچووک گۆرانی لەگەڵ ئەوی کە ئۆژین گۆرانی لێرە بۆ وتین یەک کۆپلی بچووک اینجا دواتە عەرەب پرسیاری هەیە ئۆی یارێ ئۆی هەڤاڵێ سترکان شەوێن تاری ئیڤیا دلێن ساری نابینم توژە من دووری بۆ هیڤیێن ئازادی
شیم بوی سر زنگروسی در کد جور ناین خاری اوه یاری الله اوه حواله سرکا شبین تاریک ایوی عدلن سری نبینم تو جمن دوری بوی بی نازادی شیم بوی سر زنگروسی درکت جنای خواهی الله اما انشاءالله سالی دا به مدتون گوره این داره حال دنگم پرسری که اگر تو یکی بیل اندامانی لیجنا باشا چشتی که یا که خالق سرنز دراب کشید بوی او نازنام ورگرید او کسا یعنی فوکس فوکسی تو بوی که شاجوانی لچلانه که دبینی لمواصفات باز دکن او بالایا او پروژه کانتی او شهاده او یتر زوره یعنی هر کسی یی پروژه جی او هر کس او پروژه تعبت بخوی هه پروژه کان یی جواز زور گرینگا خالی کی زوری لسرا رژی خالکان دلایتو وکو هلدان گچوانی به کورتی په من بلی تو زیکش بخیر لمن یعنی کمن والله او کس او پروژه تو گلک جوان بن او خدمت گله مملکت کاته پروژه کی سرنجراب کشی باشه که اوته پروژه اگر به تو هلدان لیشنه بایا پروژه گرنگ بو با اویکا اوشتانی که دیو بکه او کارو چالاک یعنی که دیو لدهاتو بیکه شاجوانی کنستان او للای هلدان گرنگترین خاله هیوادارین هر واش بید خوش به هلدان گن سپاس بو تو سپاس بو سپاس دکن و آمده بولید آمده کاری که زور کرا خوش بیستان لستودیو یواش یواش او دست پیدا کرد لی موسیقی خالق زیادتر او میزکان پربوت او ماشاءالله لیدری واش واش وای لیدی گیم علی اس نه بیت دنگ دنگ زور دبیت کا که هلدان سپاس دکی زور بخیر بی سپاس بی وای نوی که امروز سیجه که به جنی انشالله بخیر بی جمال دنگی هلدان بیت امروز دست خوش سپاس دکم